كرم چای تێکا ناوە چایم تێک دیە خفو چای شنو مشتێکا چای لو تێنەکێ کرم چای لو تێنەکێ ئەما چای نادەنێ حرام خۆران لو حرام خۆرم کاک زادە هەتا ئێستا مایوتم خواردیا ها یەک شتم خواردیا ها یەک جا گوتم چا تانیش نەدامن بەس ناخۆم بخۆم چایقی ناخۆم کاک زادە دنێ لە حەفلەی ناوێتم شاباش کرد لە شاباش ناوێتم گوت کاک زادە بر ئەملایە ئەملایە ئەستا دای ئاهای هەستە کورە هەستە دەبینی خۆش کرد دبینی خوش کرد که چاو چاوانه دکا بی بشوره بی بشوره بشوره لکه و لکه و دلات شدی ای ای نا بولا درقش نه نه ده زنم درقتی نه خواه و چای بزرامی که چاوی را دوستی عمر دی نمینیاره ولا داوش شی